سلاو لم سالانه کتایی لچن ولاته کی نوچکا جنان بخو پیشاندن یادی هشتی مارسیان اکرده و لجیر نونیشانی داد پروری عبوری پرسی جنانه اما پرسیاری کی زوری بروشند عبوری پیوندی چیه با جنانه و؟ ایمه جنان با چی ابه گرنگی بدین به داد پروری عبوری؟ ای باشتروانیه بایخ بدین به مافی خومن؟ ام پرسیارانه نوینین تایبەت لە ڕۆژی ئەمڕۆماندا کە یادکردنەوەی ڕۆژی جیهانی ژنان شێوەی سەیر و نامۆ وەرئەگرێت زیاتر شێوەی فستیڤاڵ وەرئەگرێت بەر لەوەی کە یادکردنەوە و بانگەشە بێت بۆ تێکۆشانمان وا دەخرێتە بەرچاو کە ڕوخساری ئاسایی هەمیشەیی ژنان بخرێتە ڕوو کەسانێک ئەبینین کە لەسەر ڕێگا گوڵمان پێشکەش ئەکەن بە بۆنەی ئەم ڕۆژەوە هەروەها کۆمپانیاکان ژنان لە کار و پیشەیاندا بەکارئێنن سیاستی هەراسان کردن لەو ڕۆژەدا نامێنێت. ڕیکلام بۆ ئەوە ئەکەن کە چۆن دیاری و خشت و خاڵ پێشکەش بە ژنان بکرێت لەو ڕۆژەدا کە لەلایەن ئەوانەوە ئەکڕێت بێگومان. ئەم یادە بۆتە دەرفەتێک بۆ بێبەهاکردنی تێکۆشانمان بە شێوازێکی بەکاربەر. ئەمەش زۆر دوورە لەو ئاماژەسەرەکیەی کە لە پشت ئەم ڕۆژەوەیە. کەواتە چۆن ڕۆژی جیهانی ژنان دروست بوو. باگەشتێکی خێرا بە مێشودا بکەین. لە کۆنگرەی جیهانی ژنانی سۆسیالیست لە ئەڵمانیا لە ساڵی 1970 چالاکوانی سۆسیالیست کلارا زیتکن بانگەشەی بۆ ڕۆژێکی جیهانی کرد کە ژنان تیایدا خۆیان ڕێک بخەن بۆ باشترکردنی دۆخی ژیانیان و بەدەستهێنانی مافەکانیان لە ئایاری ساڵی 1908 ژنانی پارتی سۆسیالیستی ئەمریکی بانگەشەیان بۆ خۆپیشاندان کرد لە شیکاغۆ بۆ داواکردنی یەکسانی ئابووری و سیاسی دوای ساڵێک لە هەمان ماوەدا لەگەڵ ئەنجومەنی نیشتیمانی خۆپیشاندانی ژنان کاریان کرد بە مەبەستی خۆپیشاندان و دەستنیشانکردنی ڕۆژێک بۆ ژنان لە شوباتدا لە ساڵی 1910 کلارا زیتکن بانگەشەی بۆ هەمانگی کرد لەگەڵ فیمینیستی سۆسیالیست لویز زیتس بۆ وەبیرهێنانەوەی گرنگی هەڵبژاردنی ڕۆژێکی جیهانی ژنان بۆ کۆکردنەوەی ململانیەکانی ژنان لە سەرانسەری جیهان لە دوای پەسەندکردنی زۆرینەی بەشداربووان لە وڵاتە جیاوازەکانەوە ساڵانە لە ڕۆژانی مارسدا یادی تێکۆشانی ژنان دەکرایەوە بە شێوەی خۆپیشاندان و ڕێخستن لەگەڵ داواکاریە سەرەکیەکان بۆ باشترکردنی دۆخی ژنان لە ساڵانی دواتر تایبەت لە ساڵی 1911 لە 19 مارس لە سەرانسەری ئەوروپا خۆپیشاندانی جەماوەری بۆ ژنان بەرپا بوو بە مەبەستی داواکردنی کۆمەڵێک ماف کە تا ڕۆژی ئەمڕۆمان ئێمە لێی سودمەندین وەکو کورتکردنەوەی کاتی کارکردن بۆ 8 ساعت و مافی پشووی دایکایەتی بۆ ژنان تاوەکو ژنان بتوانن بەهای کاری چاودێریکردنی ناوماڵ وەرگرن هاوکات لە بازاری کاردا شوێن و پێگەیان نەدۆڕێنن ئەمانە داواکاری شۆڕشگێڕانە بوون لە کاتی خۆیاندا و هەتا ئەمڕۆش بەدەست جێبەجێنەکردنی بە شێوەیەکی دروستەوە ئەناڵێنین ساڵی 1912 ژنان خۆپیشاندانیان ئەنجامدا هاوکات لەگەڵ ئەو کێشمەکێشە بەناوبانگانەی ناو کارگەکانی چنین لە ئەمریکا و دروشمی نان و گوڵیشمان ئەوێت هاتەکایەوە ئەمەش دروشمێکی بەناوبانگی ژنە سۆسیالیست ڕۆز شنایدەرمان بوو بەو مەبەستەی کە پێداویستی کرێکاران تەنها کرێکار نییە بەڵکو پێویستیان بە دۆخێکی باشە بۆ ژیانکردن لەگەڵ ئەو خۆپیشاندانانەی کە لەو کاتەوە ساڵانە ئەنجام ئەدرا دەستپێکردنی جەنگی جیهانی یەکەم لە ساڵی 1914 خۆڕێخستن و خۆپیشاندان لە ڕۆژی جیهانی ژنان هەندێک لاواز کرد زۆرێک لە فیمینیستەکان دەستبەرداری گروپە سۆسیالیستەکان بوون کە هەڵوێستیان بەرامبەر بە جەنگ ڕوون نەبوو و لەبری ئەوە لە ناو گروپە کۆمینیستەکاندا خۆیان ڕێخستەوە کە لەو سەردەمەدا بانگهێشتی کرێکارانیان ئەکرد بۆ یەکگرتن لە هەموو جیهان دەربارەی کێشە و گرفتەکانیان بەر لەوەی کە بچنە جەنگێکەوە و خۆیان لە پێناو دەوڵەمەندەکاندا بدۆڕێنن بەهۆی بەشداری پیاوان لە جەنگدا
جنان ناچار ابون لکارگو تاقیقه کن با نیوی کری کرب کنو لباردوخی زور خراب دا. هر بویا لسالی 1907 مزنترین خوبشاندن ببونه روژی جهانی جنانو لروسیا انجام درا. لروژی 8 مارس با پیشنگایتی الکسندرا کولونتای که فیمنیستی که سوشیالیستی در بو. بانگیشتی کری کرانی جنی کرد که لو روژه دا خویان رک بخنو من بگرنو داوای مافکانیم کن. هر وها خون پیشاندن کن بانگشت بو با همو کری کرن با خورخستنیان لپیناو باشتر کردنی دوخی کار کردن بگشتی که نک تنها کری کرن بونه بشک لو خون پیشاندنانه بلکو او خون پیشاندنانه پریسن با رپیوانو منگرتن ببشداری خونکرن و ماموستایان و طوابی چینی کری کر و بلیسی شرشی بلشفی لروسیا حل گرسند که بوه های روخاندنی قرال دوی چند روژیک. 8 مارس بفرمی بو روژی جهانی جنان لیکیتی سوویت ده. لسالانی دواتر او روژه بوه پشوی فرمی لسرانسری ولاتانی کومنیست و سوشیالیست. لگل ورگرتنی مافی هلبجاردنو لبربردنو پشوی دایکانو چندین مافی تر. لگل اوی که دواتر هندیکان پیشیل کرن. بو هکارا چندین ولاتی تر دانی بم روژه دان انا. بو پی ای که پیوندی داره با کومونیست و سوشیالیست و لأوروپا و لأمریکا به هیچ جوریک باسی امیاده نکرایه و تاوکو ماوی حفتاکان لگل دستپیکی یا خود سرحلدانی شپولی دوهمی فیمینیست. با چی گرنگ امیجوا هموی بزانم؟ چونکه او بکم زانینی که ماملی پی اکریت لگل روژی جیهانی جنانه و سوکایتیه که با تیکوشان و خبات من. کشه ایما ناز هلگرتن ما نیا یا خود پیشکش کردنی چاره سریک که سالانه لیک روش دا آهنگی که رزلینان من بودا بین بکره. کشه من لگل پیاو سالاری دا اشکرای و چاره سر نبوا. هشتا ریگه که دور من لپیشا. با گیشتن بشوینیک که هست با اسودهی بکین تیای دا لناو خیزان و کمالگه دا. و هشتا دوخی سیاسی و عبوری و کمالاتی من بدبخت دا. ببراورد بوی که لی دروانی. بکرهنانی که بازاری و بازرگانی با روژی جیهانی جنان وکو ججنی دایک خزمت من نکد بلکو خزمتی او پیگ عبوری اکد که لسر ارکی ایما چاوی لقازانجی زیادتره. ببیرهنانوی پیوندی امرو جوا با منگرتنی کریکاران و نداد پروری عبوری و ناچارنین که بزور بیست پینین چون که میجوی نوی من لنوچکه دا پیوندی شان و شوکتی جنان و منگرتن اصل میند. او قیران آبوری جهانی که تیای دا اجینو برونی سرنج منده لده سال دوائی دا تایبت لدوی بلابونوی کورونا. اوی سلمان که سرمایداری آماده نیه با پرستنی کمالگو روبروبونوی قیرانکان. هر وها اوشی سلمان که لکاتی قیرانکان دا جنان و چینی کرکران بازشی گورتر و زیادتر ادن. هر لقیرانی نشتجی بونه و که جنان ناچار اکات لگل خیزان و هاوژینتون دو تیجه کنده بجین حتا نایکسانی لکری کرده و کوی رباز راگز پرستی کن و پشگوی خستنی جنان با سیستمی چالدری کردنی کوی لایتی و دوخی کاری نادات پرور با جنانی کرکران و دایکان و همیشهی خستن استوی برپرسیارتی برو بردن و کاری نامال و نبونی حلی کاری گنجاو با جنان و پیوانی ترانس و بس نوی سیاستی زاوزی و ریخستنی خیزان با پیداویستی عبوری و سیاسیکانی دولت و چندین بربستی تر که سیستم دیخات بر رگای ایما. همو امانه پالنرن با فیمینیستکان لسرانسری جهان با چپراوی لسیاستی ریخستنیان. پیوندی چوسانوی جن با نادات پروری عبوری و شتیکی گمالی نکراوا و دهنانی روش جهانی جنان ویلی کردین که بیر لم پیوندی بکینوا. کواتا آیا ایم جنان سرکوتو ابین لو کارده؟ سپاس کتاوکو استا بینرمان بون.